پانتۆڵەکەی تەڤبەرت هەزار چاو دێنە سەرت، هەمووان و شێت کردووە کەسانی دەوروبەرت، کێ پیاوە با دوو دەقە بوەستێ بەرامبەرت، ببینێ جیسم و باڵا و دوو شوێنی کاریگەرت، ڕەسمێ لە سناپدانێی منم یەکەم بینەرت، ببی بە گۆرانی بێژ منم یەکەم هاندەرت، شاناز و سانا و بانە نابن بە ڕکابەرت. نابن بە ڕکابەرت. کاک ئەحمەد سڵاو لێبێ، ساڵانێکە بەڕێزتان سمێڵتان بۆ بە لۆگۆتان، ئێستا گۆڕ ستایلەکەتان گۆڕیەوە ڕیشیشتان بۆ داناوە، چۆن بوو ئەم ستایل گۆڕینە؟ وەڵاهی بڵێم چۆن بوو، وەڵی هەر پێم جوان بوو، نازانم ئێوە پێتان جوانە، ئەگەر پێتان هەر قۆز و قەشقەی ماشەڵڵا. بە قوربانم چاوتان جوانە برای گەورەی منی، وەڵاهی بڵێم چی، ئیتر وا پێم خۆش بوو ئەم ماوەیە و بەو شێوەیە و ڕیشە دانێم و هیوادارم ئەگەر گوێگران و ئەوانە پێیان خۆش بێ، جمهور پێیان خۆ، من قەت نانڵم جمهورم، ئەڵم براکانم ئەگەر پێیان خۆش بێ و پێیان جوان بێ و منیش پێم جوانە، شتێکمان پێیان جوان. ئەوەی کە ئەتبینن ئەتناسنەوە ئێستا یعنی وەڵای زۆر زۆر جار لێیان تێکەچێ، بە تایبەتی لە بازگەکان یا لە شوێنە گشتیەکانە تۆزێک لێیان تێکەچێت، هێڵەوە خۆ خۆتی ئەڵم وەڵا خۆم. خەڵک پێشتر بە سمێڵەکەەوە بینیتیە. بەڵێ بەڵێ وەڵا و ستایلی سمێڵار ئەوەجی سمێڵار قەت لانابم تێگەی، بەستا بەڕاستی ڕیشەکەشم لەگەڵا داناوە. کە ئەڵێن ئەحمەد سەنگاوی یعنی دەف یعنی بەزمی چەپڵە. وەڵا گومانی نییە. باشە چی تازە تێیە؟ بە نیازی هیچ شتێکی تازەتە بێ؟ وەڵاهی خۆ لەم ماوەیە بەرنمەیەکم کرد، یەک دوو بەرهەمی تازەم تیاوت، با بڵین ئەوانەی من بەرهەمەکان بڵێ زیاتر ئەو کۆپلە بەندانەیان بەسەراتێکە کە یکەم بە شتێک تێگەی، بەس وەڵای ئێستا هیچی وام حازر نییە کە بڵێم تازە بێ. هیچ بەسەراتێکی تازە نییە کردبێت بە گۆرانیان ئێستا بۆمان بکەی بە گۆرانی؟ وەڵا زای خۆی کێشەکە لە چیایە، بەند وەکو هاان بڵین گۆرانی کەنیەکە لە بەردەستا بێ، بەند لە بەرکردنی وایە بەس ئیسا بوو اینە، مەگەر هەر شتێکتان بۆ بڵێم کە پێمان خۆش بەسەر سەر و بەسەر چاو. ڵێ پانتۆڵەکەی تەڤبەرت هەزار چاو دێنە سەرت، هەمووان و شێت کردووە کەسانی دەوروبەرت، کێ پیاوە با دوو دەقە بوەستێ بەرامبەرت، ببینێ جیسم و باڵا و دوو شوێنی کاریگەرت، ڕەسمێ لە سناپدانێی منم یەکەم بینەرت، ببی بە گۆرانی بێژ منم یەکەم هاندەرت، شاناز و سانا و بانە نابن بە ڕکابەرت، نابن بە ڕکابەرت. ئەوە گەر بە جوانیشدا بەرم نەبوو بێ. جا بی بە هاندەری. وەڵی بڵێم چی کورە، بەخوای گەورە ئەو شتانە کە ئەوترێت و کە باس ئەکرێ شەرت نییە، بەس جاری وایە کەسێک مۆزوعێکت لا باسەکە وایە وانە تۆ ئەیکەی بە شعرە شەوەکەی دانیشی ئەیکەی بە شعرێک تێگەی ئەینا نا مەرجی نەوەڵا نەوەڵا ئیستا تازە من کامل بۆ یاخم ئەو سڵەشم کەشف کرد، تازە تازە من ئەوە بەندێکمەوە پیرێژم نانەواکە لە ڕێی ئەوەیە ماوە من تازە تازە بچمە لای نانەوایەک و موعید و موعید کردنە بەخوا کاکە. بەس ماشەڵا هەر گەنج و قۆز بی. وەڵا چاو جوانە قوربانە بم، دووبارە و دەبارە و سەد بارەیش دەستخۆشیتان پێڵێم بۆ 964 خۆشەویست. دەستەکان خۆش بێ. چاوتان ماچەکەم. هەر لە ڕێی کەناڵە جوانەکەی ئێوەیشەوە بەڕاستی پێم خۆشە سوپاسی خەڵکی کەلار بکەم، بەڕاستی خەڵکی مەرد تێگەی، بەڕاستی خەڵکی چاک میوان دۆست، نەڵم خۆشم گەرمیانیم و کەلاریش هەر گەرمیانە تێگەی، بەس بەڕاستی ڕێزێکی ئەوەنیان لێگرتین. بۆ من نا، بۆ من زۆر ئاسایی ئەگەر بۆ نمونە خوا نەخواستە ڕێزشم لێ نەگیرێ، بەس بۆ هونەرمەندەکانی هاوڕێم تێگەی کاکە لە هەورامی تیا بوو، لە چی تیا بوو، لە زۆر شوێنەوە تایە بوو، ئەمە نیان ڕزیەگرتنەوە سەربەرزیە بۆ من، من شانازیان پێوە. گەرمیانی عاتەن هەر بە میوان دۆست ناسراوە. وەڵا بە تاکید ناڵم خۆم لاڕۆ وەسفی خۆمان نەکەم، هەر بە تاکید وایە.